بەناوی خدای گەورە و میهرەبان سڵاو هاوڕێیان لەوانەیە دووەمدا دێنە سەر ئایسی ئۆپەرەیشن ئۆف دی سێرکت پار ئایسی ئۆپەرەیشنەکانمان خوێند ئەوش بریتی بوو لە یاساکانی ڤۆڵتج گەین و کەرێنت گەین و پاوەر گەین کە یاساکانمان لەبەرە کرد ئەم ساڵیش بامان شەوک سێ یاسایە بۆ سینگڵ و دەوڵ و کۆمۆن ئێمە دێنە سەرەوەی کە بزانین ئەم یاسایانە لەکوێ هاتووە سەرەتا دێن یاساکان پرۆڤەکەین بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی ئەمە بریتیە لە چی لە سەرکردی ئایسی ئۆپەرەیشن مۆد ئەمە چیە دوو سەرچاوی ئایسی مانەیە کە بە بەشی ئینپوتەوە دەبەسرێت ئەمە بە شێوەیەکی گشتی ئەگەر ببێ بە سینگڵ کەواتە ئەمە ئەم سەرچاویان ئەبێ بە سفر کەواتە ڤی ئای دوو یەکسانە بە سفر ئەگەڵ دەبڵ بێت ئەمە کێشەی نیە ئەگەر کۆمۆن مۆدیش بێ باید دوویان یەک سەرچاویان بۆ بێت بەبەست ئەمە سەرکردێکی عامێتی یەکەم شە دێنە سەر چی سینگڵ ئێندێت ئایسی ڤۆڵتج گەین بامان شێوە یاسای ڤۆڵتج گەین ئەکاتە چی ڤی ئاڵ لەسەر ڤی ئین ئێن پێویست یاسای ڤی ئاڵ و ڤی ئین بدۆزنەوە بۆی بتوانێت چی یاسای ڤۆڵتج گەینەکەمان بدۆزینەوە سەرەتا بۆ ئەوەی بتوانین یاسای بۆ هەموو یاساکان بۆ ئەوەی بتوانین یاسای ڤۆڵت یعنی ئەفوو ئایسی ئۆپەرەیشنەکەی بکێشین جیاوازە لە دیسی ئۆپەرەیشنەکە لە ئایسی ئۆپەرەیشنەکە یەکەم شت چی ئەکەین ئەمە چیە ئایسی سەرکردی ئایسی ئۆپەرەیشنە کێشین کە ئەمە چیە ئاڕیپووت یەکمانەیە ئاڕیپووت لەگەڵ سەرچاوەیەکی کەرێندا ئەمە ئاڕیپووت لەگەڵ سەرچاوی کەرێندا کە هەمیشە بەم شێوازە واتە بۆ هەموویان یەک شێوازە واتە هەموویان پێک دێن لەم سێ بەشە یەکەم شت کە تۆ نوێنەکە دێتە بەردەستەوە تەنها ئەوەندەی دەبکێشە تەنها ئەوەندە باشە تەنها ئەوەندەی بکێشە ئاڕیپووت لەگەڵ سەرچاوەیەکیش ئەو سەرچاوە هەمیشە یەکسانە بە چی بێتە ئای بی بێتە ئای بی بەشی دەستت چەپ کە ئاڕیپووت نووسراوە ئەوە بەشی بەیسە ئەوەی سەرچاوە کەرەنتەکەمان لەبەسراوە کۆلێکتەرە بەشی خواریشەوە ئیمیتەرە ئێمە دێنە سەرەوەی چی بکەین چۆن بتوانین ئەم سەرکتە دروست کەین و بی ئەوەی ئێمە چی بکەین لەبەری بکەین واتە لەبەرکردنی ناوێت دێنە سەر سەرکتەکەمان یەکەمش دێنە سەر ترانزیستەری یەکەم بۆ ترانزیستەری یەکەم وگوتمان چی بکە ریستەرەکە و سەرچاوە کەرەنتەکە بکێشە باشە ئەمە ریستەرەکەمان باشە ئەمەش سەرچاوە کەرەنتەکەمان دێنە سەر سوێنەکەمان بزانە لە وێنەکەمانە بەشی بەیس چی پێوێ باشە بەشی بەیس سەرچاوەیەکی ئەی سی پێوێ کەواتە دێنە ئێرە بەشی بەیسەکەمان ئەمە بەشی بەیسەکەمانە سەرچاوەیەکی چی پێوێ سەرچاوەی کەرێنت پێ کەواتە ئەمە بەشی بەیسەکەمان بەر بۆ سەرچاوەیەکی کەرێن پاشان دێنە سەر چی بەشی کۆلێکتەرەکەمان چی پێوەیە ئارسیەکی پێوەیە باشە بەشی کۆلێکتەرەکەمان چی پێوە بوو ئارسیەکی پێوەیە کەواتەمە چیە ئەمە ئارسیەکەمان لێ کۆنێکت کرد پاشان سەیریکەم بەشی ئەم ئارسیەکەمان چۆ بۆ شۆ چۆ بۆ سەرچاوەیەکی ڤی سی سی لە ئای سی هەمیشە سەرچاوە ڤی سی سیەکان ئەبن بە چی ئەبن بە گراوند کەواتە ئەمە لە چی ئەبەستی گراوندێکی لێ ئەبەستی کەواتە ئێستا بەشی کۆلێکتەرەکەشمان تەواو بوو دێنە سەر بەشی ئیمیتەرەکەمان پاشان بۆ ئەتوانین بۆ ترانسفەری دووەمیش بامانشەوە وەرسی ترانسفەری دووەم کە ترانسفەری دووەم چیە چیە بەمان شێوە سەرچاوی بێن بە شێوەی گشتی بەزمان کرد ئەگەر سینگڵ مۆد بێ ئەمە سفرە و ئینپوتی یەکەم کەواتە چیە ئەمە ئەگەینین بە گراوند کەواتە بەشی بێسی ترانسفەری دووەم ئەگەینین بە چی بە گراوند کەواتە ئەمە بەشی ترانسفەری دووەم ئەوە گەیامان بە گراوند کەواتە ئەمە بەشی بەیسەکەی بوو چی بوو ئەمە هەرمان ئەوێنێ بەس پێچوارەمان کردەوە بۆی تێکەڵێ بەشی بەیسەکەی ماگەواندەوە بە گراوند بە هەمان شێوە وەرە سەیری ترانسفەرکە بەمان شێوە ئارسیەکی پێوەیە ئەویشو بۆ سەرچاوێکی ڤی سی سی کەواتە ئەویش هەر بەمان شێوە توانین بڵێن هەر گراوندە کەواتە بەمان شێوە ئەمەش چیمان کرد ئەمە بەشی کۆلێکتەرەکەی ببردمان بۆ ئارسی و بەشی خوارەویمان برد بۆ گراوند لەبەرەی چووە بۆ سەرچاوێکی ڤی سی سی پاشان سێرەکەی بەشی ئیمیتەری هەردوو ترانسفەرەکە چیە بە یەکەوە کۆنێکت کرا کەواتە بەشی هەردوو ترانسفەرەکە چی ئەکەین بە یەکتریەوە کۆنێکت دەکەین باشە ئەوە بەشی هەردوو ترانسفەرەکەیمان پێ ئەمە ئیمیتەرەکەیەتی بەشی خوارەوە ئەمە ئێرە ئیە ئێرەش ئیە بە یەکەوە کۆنێکتمان کرد پاشان بەشی ئیمیتەرەکەی هاتوو بۆی چۆ بۆ سەرچ ڕیزیستەرێکی ئاڕی و سەرچاوی ڤی سی سی یان ڤی ئی ئێ بێ بەچی بە گراوند کەواتە لێرەشەوە ڕیزیستەرە تریشمان هەیە بامانشەوە ڕیزیستەرەکە گەیندراوە بێرە ئەمەی تریشیان هاتووە بۆ بەشەکەی دریاتەوە بۆی چۆ بۆ گراوند کاتە تۆ پێویست ناکە ئەمە لەبەر کەیت
هەمیشە بەو شێوازە بیکێشە بامیشە بەشی ئەمە بەشی بەیسەکەمانە ئەو بەشی کۆلێکتەر ئەمەش ئیمیتەر بامانشی بۆ مەشەوە تێن لەوێنەکە ئەو بەچی گێندرا و بەیەکتری ئەگەێنین و تەوە ئێستا ئەمەمان ئایسی ئیکوڤالەن سەرکتەگەیدی ئەمە ئایسی ئیکوڤالەن سەرکتەکەمان کێشە پاشان ئایسی ئیکوڤالەن سەرکتەکەمان کێشە کاتە ئەمە بێتە چی ئەمە بێتە ئای بی یەک بەس بە سمۆڵ لەبەرەوەی ئایسیە ئەمە بێتە ئای بی دوو هەمیشە ئەم سەرکتە ئەمە گوتمانەمە چیە خۆی لە ئاسڵە ئایسی ئایسی جەگە دەچی بێتە ئای بی وادە دوێنێ جگای ئەوە بنووسین ئایسیش یەک کێشەی نوێ یان کاتە بێتە ئای بی بامانشیەوە ئەمە جەگە دەچی بێتای دووەم ئای بی دووەم هەر بامانشیەوە ئەمە ئایسی یەک و ئایسی دوو پاشان گوتمان چی ئەم دوو ترانسەرە یەکسان نین کاتە ئای بی یەک یەکسانە بە ئای بی دوو کاتە ئای سی یەک یەکسانە بە ئای سی دوو ئاڕیبووتی یەکەم یەکسانە بە چی ئاڕیبووتی دووەم کاتە ئای بی یەک یەکسانە بە ئای بی یەک یەکسانشە بە ئای بی ناوەکمان لەناوە ئاڕیبووتی یەکەم یەکسانە بە ئاڕیبووتی دووەم یەکسانە بە ئاڕیبووتی ئەوە پاشان چیە یاسای ئاڕیبووت بۆ کۆمۆن ئەمە چیە ئیپوت لە بەیسە ئاوتپوت لە کۆلێکتەرە کاتە چیە کۆمۆن ئیمیتەر بۆ کۆمۆن ئیمیتەر ئاڕیبووتی بەیس یەکێ دەچی یەکێ دەبێتە ئاڕی باشە ئەوە بێتە ئاڕیەکەمان دۆزێ پاشان پێویست ناکاتۆ یاسانە لە بەرکەی ئێستا پرۆڤێکن ئەم یاسانە لە چی هاتووە دێنە سەر وێنەکەمان دێنە سەر وێنەکەمان باشان بۆ ئەوەی پێویست ناکە ئێمە یاساکان هەمووی لەبەرکەین ئێمە دێنە سەرەوەی کە ئەم یاسایانە لە کوێوە هاتووە سەرەتا دەین بۆ ئەوەی بزانین یاسا ئەم ئینپوتە لە کوێوە هاتووە سەیری یەکەین سێگە هەمیشە نرخی ئەم ئاڕئیە چیە ئەم ئاڕئیە نرخەکەی زۆر زۆر گەورێ باشە ئەم ئاڕئیە نرخەکەی زۆر زۆر گەورێ کەواتا ئەگەر نرخەکەی زۆر گەورە بوو واتە ئینفینیتیە کە ئینفینیتی بوو کەواتە ئەم ئاڕئیە ئەتوانی چی بکەین فەرامۆشی بکەین واتە ئەم ئاڕئیە کە یەکسان بە نرخەکە یەکسان بە ئینفینیتی کەواتە ئەم ئاڕئیە توانی چی بکەین ئەتوانین فەرامۆشی بکەین پاشان چی ئەکەین پێویستە کەیسێڵە بۆ ئیپوت وەرگرین کەیسێڵ چۆن وەرەگیرە کەیسێڵ کە ئەبێ لە سەرچاوەیەکەوە دەستت پێکرد بکەیت بە گراون پاشان سەیری کە ئەلێرەوە کەیسێڵەکە دەست پێکات ئاوا ئەڕۆین ئەم ئاڕئیە نەماوە کەواتە ئاوا ئەڕۆین بامانشەوە کەیسێڵەکە بەبەردام بێت ئەم بە گراون حیساب لێ لەبەرەوەی ئاڕئیەکە فەرامۆشیە پاشان دەڕۆی تا ئەگەیتەوە چی تا ئەگەیتەوە بە گراون وادە بە خاڵ و خاڵە بڕۆ تا ئەگەی بە شۆ تا ئەگەی بە گراون کەواتە ئێستا ئەمە گشتین بە گراون کەواتە کەیسێڵێک بۆ ئێرە وەرگرە واتە لەم خاڵەوە تا ئەم خاڵە کەیسێڵەکە وەرگرە ئەگەر کەیسێڵەکە وەربگرین ئەتوانین بڵێن ئەکاتە چی ئەمە کەیسێڵەکە وەرگرین ئەکاتە سالب ڤی ئای سالب ڤی ئای یەک زائیدەن ئای بی بە سمۆڵ لەبەرەوەی ئای بی ئاڕی ئای یەک زائیدەن ئای بی بە سمۆڵتمان ئای بی ئاڕی ئای دوو کاتە ئەم کەیسێڵەکەمان وەرگرت کەیسێڵەکە هەرەکاتە چی ئەوەتە بامانشەوە کوا یاساکەیمان ئەمە ئای بی ئەگاتە ڤی ئای لەسەر دوو ئاڕئی ئەمە لەممە هاتووە کە ئەو کەیسێڵی وەرمانگرت ئای بی ئاڕی یەک ئای بی ئاڕی یەک دوایە چیەکەی تەنان ڕێکخستنەوەیەکی ماتماتیکیە ئای بی باوبەش وەرەگریت دوایە چیە دابەش ئەمە بێتە چی دوو ئای بی ئاڕی ئای کاتە ئای بی ئەکاتە چی ڤی ئای یەک لەسەر دوو ئاڕی ئای ئاڕی ئیپوت ئەکاتە چی بۆ وتمان بۆ بەشی کۆمۆن ئیمیتەر کاتە ئەکاتە بێتە ئاڕی ئی کاتە ئای بی ئەکاتە چی ڤی ئای دابەشی دوو بێتە ئاڕی ئی بێتای یەکەم و بێتای دووەمی جەمیشە یەکسانن ئەی ئای سی ئەکاتە چی ئای سی ئەکاتە بێتە ئای بی ئای سی ئەکاتە چی بێتە ئای بی ئای سی ئەکەمان یاسای ئای سی ئەکاتە چی بێتە ئای بی ئەمە لە جیاتیدانانەوەی کردووە ئای بی ئەلێرە هێناوە هێناوێتی لێرە داناکاتە توانین بڵێن ئای سی ئەکاتە چی بێتە ڤی ئای لەسەر دوو بێتە ئاڕی ئی بەمانشەو بێتە و بێتە کورتەوە بنە بۆتە ڤی ئای لەسەر دوو ئاڕی ئی پاشان لەوێنەکە ئەتوانێت داوای ڤی ئاڵتی کردووە ڤی ئاڵت ئەکاتە چی ڤی ئاڵ دێرە یان ئێرەکە دەچی ڤی ئاڵ ناکاتە ئای سی ئاڕی سی ئای سی ئاڕی سی ئای سی ئەکاتە چی بێتە ئای بی کەواتە ڤی ئاڵت ئەکاتە چی یادەکەمان ئەکاتە ئای سی ئاڕی سی ئای سی ەکەشمان کردێ چی کردێ ڤی ئای لەسەر دوو ئاڕی ئی کاتە ئای سی ئاڕی سی ڤی ئای لەسەر دوو ئاڕی ئی ئاڕ سی کاتە ئەمە ڤی ئاڵتەکەمان ئەمەش ئای بیەکەمان دۆزەوە یاسای ڤۆڵتس گەین ئەکاتە چی یاسای
یاسای ڤۆڵتێجگەیەکە دە V out لەسەر V input ناکات V out لەسەر V input ئەگەمان ئەوە V out لەسەر V input V out ئەگەمان چیە؟ ئەگەدە RC دابەشی دوو RE V input کاتە ئەمە ئەم بڕە دابەشی VI کە دابەشی VI مان کرد VI VI پێکەوە کرد دەبێتەوە کاتە ڤۆڵتێجگەیەکەمان ئەگەدا چی V out لەسەر VI تای بڕە ناکاتە چی V out لەسەر VI کەش کورد مان کردەوە کاتە RC لەسەر دوو RE هاتە توانی ئەم یاسایش دەبەرکەی بەڵام ئەمە چیە تەنها بۆ سنگڵ مۆ دەبێت تەنها بۆ سنگڵ ئێندت مۆ دەبێت ئەو یاساکانی یاسانە توانی لەبەریش بە توانی بتەنە ئەم یاسای کۆتای لەبەرکەی بەڵام تۆ بزانن لە چیەوە هاتووە نێرە سەر ئەم نوێ ئەڵێ کالکولەیت زە سنگڵ ئێندت ئاوتپوت چیە یەکەم شت دوێتی سنگڵ ئێندت ئاوتپوت ڤی ئاوت وای بە ڤی ئاوتی یەکی ڤی ئاوتی یەک بە سمۆڵ نووسیوێتی فۆرزە سێرکیت کاتە چیە بێ ڤیاوتیش بدۆزەرەوە دیسەکەی بدۆزەوە و هەروە چیە ئیسیەکەشی بدۆزەوە دیسەکەی ئاسانە کەی ڤیاڵە بۆم لە پەوەرگرت هەر وەکەوەی پێشتر ئای ئەکادە ڤی ئی ئی ماینەس فۆ پۆینت هاو ڤی بی ئی دابەشی ئار ئی ئەوە ئای ئیمان دۆزەوە باشە کە ئای ئیمان دۆزەوە ئای سی ئەکادە چی ئای سی ویمان ئەکادە ئای ئی دابەشی دواتە 96.5 مایکرۆ ئەمپێر ئەم ڤی سی ئەکادە چی هەر ڤی سی سی هەر کەی ڤیاڵەکەیە ڤی سی سی ماینەس ئای سی ئار سی ئەوەشمان وەرگرت بەڵام ئاگادار بە کە ئەڵێ ئار ئی ئەی سی ئەمی تەڕستانسە ئەیکردە چی ئەیکردە 26 ملی ڤۆڵ دابەشی ئای ئی بەڵام ئاگادار بە تۆم ئای ئی تۆتاڵ بەکار نایەنیت بەڵکو ئای ئی یەک و ئای ئی دوو بەکاردێنێ وادە چی دەتوانین بڵێن ئای سی بەکارهێنیت وادە توانی ئەلێرە ئەم ئای سیە بەکاربێنین نەک ئای ئی تۆتاڵ بەکاربێنین ئای ئی یەک و ئای ئی دوو بەکارهێنیت کاتە ئار یەکە دەگاتە چەند 26 ملی ڤۆڵ دابەشی چەند 0.965 کە کورتێکی دۆکات 269 ئەی ڤۆڵتێجگەیەکە چی یاسای ڤۆڵتێجگەیەکە ڕاستە خۆیان نووسیت ئەگاتە ئار سی دابەشی دوو ئار ئی ئار سی یەکەمان چەنە چوو لە حەوشی لە ئۆم دوو ئار ئی یەکەشمان دۆزەو کەڕە تێکەیت ئەوە چیمان دۆزەو ڤۆڵتێجگەیەمان دۆزەو داوای ڤی ئاوتی کردووە ڤی ئاوت ئەکاتە چی ئەکاتە ڤۆڵتێجگەیەکاتە ڤی ئاوت لەسەر ڤی ئین کاتە دوو لە دوو نێوانەکەی ڤی ئاوت ئەکاتە چی ئەکاتە ڤۆڵتێجگەی کەڕەتی ڤی ئینپوت ڤۆڵتێجگەیەکەمان هەیە ڤی ئینپوت یەکەشمان هەیە لێکدانیکە و ئەنجامەکە بۆ دەرەچێت ئەمە سنگل مۆدەکەمان کرد دەم بۆ مۆدەکەش خۆ دەتوانی پرۆڤەکەی بکەیت پرۆڤەکەی زۆر ئاسانە هەر توانی ڕێگە یاساکەشی لەبەرکەیت هەر ئەگاتە چی ئار سی دابەشی ئار ئی ئار سی دابەشی ئار ئی وادە تەنە ئەو دووە نامێنێت ئەو دووە نامێنێت کە پرۆڤەکەی لە یاساکان بۆ دەرەکەی کە بۆچی نامێنێت بەڵام توانی ڕاستەوخۆ یاساکەشی لەبەرکەیت دێنە سەر کۆمۆن مۆد ئۆپەرەیشن ئۆف سێرکت لە چیە کۆمۆن مۆد بەشی دیسێکی هەرکەی ڤیاڵۆکەی سێڵە هیچ ناگۆڕە تەنها بەشی ئینەکەی کۆمۆن مۆد ئۆپەرەیشن ئۆف سێرکت بەشی ئەی سیەکە یەکێشین پاشان ئەمە چیە ئەمە سێرکتی کۆمۆن مۆدە باشە سێرکتی کۆمۆن مۆد دێن چی یەکەین بامانشێوە کۆمۆن مۆد هەتۆزێ بچووی هێنەوە زۆر باشە ئەو ڤی سی زەگە دەرنەچوە بوو ڤی سی سی بوو دێنە سەر چی وتمان هەمیشە تۆ چی بکێشە بەشی وتمان هەمیشە چی بکێشە تۆ ئەم بەشە سابتە بکێشە ئەمە بەشی بەیس ئەمەش بەشی کۆلێکتەرەکەی من باشی ئیمی تەرەکەی باشە ئەوەمان کێشە بامان شەوە بۆ ترانسەری دووەمیش بکێشە ترانسەری یەکەم چی پێوەیە ڤی ئای پێوەیە کاتە ئەمە ترانسەری یەکەم بەشی بەیسەکەی ڤی ئای پێوە ئەو ڤی ئای مان کۆنێکت کرد بەشی کۆلێکتەرەکەی ئار سی پێوەیە دوای براوە بۆ ڤی سی سی ڤی سی سی جەبێ بەچی بە گراوند کاتە ئەمە ئار سی ئەویش گراوندەکەمان ترانسەری دووەمیش بامان شەوە ئای چی پێوەیە بەشی بەیسەکەی ڤی ئای پێوە بەڵام هەمان ڤی ئایە کاتە ئەلێرەوە ئەیەنین کاتە هەمان ڤی ئایە کاتە ئەیەنی لە بەیسەکەی کۆنێکت دەکەین هەر وەک نمونەکەی ترە بۆیە لەسەر بەرنامەکەتا باسمان نەکردووە بامان شێوە بەشی ئینەکەشی بەشی کۆلێکتەرەکەی ئار سی پێوەیە ئەوە ئار سی یەکەمان کۆنێکت کرد و بریەنامان بۆ گراون ئەومان کۆنێکت کرد پاشان چی ئەکەین وەرە سەیریەکەین دێنە سەری
باشە ناومان کۆنێکت کرد، وتمان ئەم تەزووە لێرەوە دێتە خوارەوە، تەزۆکە لێرەوە ئاتە خوارەوە. کەواتەمە چی بوو؟ ئەمە ئایئی یەک بوو. باشە، ئەمە ئایئی یەک بوو. ئەمەش چی بوو؟ ئایئی دووەکەمان بوو. بەپی یاساش ئایئی یەک ئەکاتە چی؟ ئەکاتە بێتە پلەس یەک ئایبی. ئەمە یاسایە کە لە مەرحەلە دووشا خوێندوومانە ئەرەکات هەمانشت. کەواتە ئایئی دوو یەکسان بە بێتا پلەس یەک ئایبی و ئایئی یەک شەکاتە بێتا پلەس یەک ئایبی، ئەم دوو تەزووە کۆکەینەوە. کەواتە ئەکاتە چی؟ ئەکاتە دوو بێتا پلەس یەک ئایبی. لەبەرەوەی ئەم دوانە بە کەیسیل کۆ بکەیتەوە، ئەکاتە چی؟ کەواتە ئایئی تۆتاڵەکەمان ئەکاتە چی؟ دوو بێتا پلەس یەک ئایبیەکەمان. بەمانشەوە چییە؟ کەممان وەرگرت کەواتە ئێستا من لەوە زانیتمان ئەم دوو پێتایە بۆچی وامە نووسی. ئەمە توانی چیە بڵێ؟ ئەم نووسین ئەکاتە ئایئی، ئەمە ئایئی تۆتاڵەکەمانە، ئەوە ئایئی تۆتاڵەکەمانە. ئە لێرەوە ئینپوتێکمان هاتو بێتا پلەس یەکە، ئەمەش بەمانشەوە بێتا پلەس یەکمان هەیە. دێ ئەمەمان دروست کردەوە. چی ئەکەین؟ بێتا ئەمە یاسی سەرکتەکەیمان دروست کردەوە و بزانیتمانە وایە لە شووە هاتووە. دێ بامانشەوە چی ئەکەین؟ تەنها بەڵام ئەلێرە چی ەکەین؟ ئاڕی یەکە لانادەین لەبەرەوەی چیمان هەیە، لەبەرەوەی دوو سەرچاومان هەیە. دوو سەرچاوەکە بۆردویانە، کەواتە ئاڕی یەکەمان لا نابێت، کەواتە پێویست ناکات ئاڕی یەکەمان لا بنابێت. ئەسا لێرەوە ئەم یاسای نووسیوە. ئەستا ئەمە سەیرەکەی بزانین ئەم یاسایە لە شووە هاتووە. با پرۆڤیگەی بزانین ئەم یاسایە لە شووە هاتووە. چی ئەکەین؟ ئەتمان کوامێنەکەمان بچینە سەری. ئەمێنێمان دروست کردەوە کە لە شوهاتەوە سەر لەنە چی ئەکەین؟ وتمان یەکەمان ئۆپن ناکەین، کەواتە کەیسیڵ وەرەگرین، ئەفوکەی ڤێڵ وەرەگرین. ئە لێرەوە دێ لەم خاڵەوە، ئە لێرەوە لەبەری ئاڕی یەکەمان شۆر نەگرێت، کەواتە لێرەوە دێتە خوارەوە. کەی ڤێڵە بۆ ئەمە وەرەگرین، کەی ڤێڵ بۆ ئەوە ئەکاتە چی؟ ئەگەر کەی ڤێڵە گۆرین ئەکاتە سالب ڤی ئای زایدەن ئاڕی ئای ئەف و ئای بی ئاڕی ئای فەرقی نیە لە پێشەوە بینووسیە لە دووەم. ئای بی ئاڕی ئای زائیدەن ئای ئی ئەکاتە ئای بی ئاڕی ئی. ئەم ئای ئیە لەبەرەوەی ئای تۆتاڵەتای بڵێن ئەکاتە چی؟ ئەم ئای ئیە ئەتوانین بڵێن ئەم ئای ئیە ئەلێرەیە ئەکاتە چی؟ هەر ئەکاتە ئەو دوو پێتە پلەس یەکە. کاتە توانی لە جگایە چی بنووسین؟ دوو پێتە پلەس یەک بنووسین. کاتە ئەم یاسایە لەوە هاتووە کە نووسراوە ئای بی ئاڕی ئای، ئەوە دوو لە دوونەوە نووسراوە. ئای بی ئاڕی ئەکاتە ڤی ئای ناقص دوو پێتە پلەس یەک ئای بی ئاڕی. ئەمە چی ئەکەی؟ تەنها ڕێکێخەیتەوە دوو لە دوونەوەنەکەی ئەمێ بۆ لای یەک ئای بی بەهاوبەش وەرەگری. ئەکاتە چی؟ ئای بی ئەکاتە ڤی ئای لەسەر ئاڕی ئای زایدە دوو پێتە پلەس یەک ئاڕی. ئەم پرۆڤە تۆ توانی بۆ خۆت لەم یاسایە دەریکەیت، زۆر ئاسانە. دێنە سەر چی؟ ڤی ئاوت بامانشەوە. ڤی ئاوت لەم وێنەیە ئەکاتە چی؟ ڤی ئاوت دەرەکاتە ئای سی ئاڕی سی. ئەمە ڤی ئاوت ئەکەمانە ئەکاتە ئای سی ئاڕی سی. کاتە ڤی ئاوت ئەکاتە ئای سی ئاڕی سی، ئای سی ئەکاتە چی؟ باشە، ئای سی وتمان ناکاتە بێتە ئای بی، وتمان ئەکاتە بێتە ئای بی. کاتە ئای سی کردە چی؟ بێتە ئای بی. کاتە لە جگاوە بێتە ئای بیمان دانا. ئەم ئای بی کە لێرە دۆزمانەوە ناتوانین لە جیادی دانا بین، لێرە داینێن. کاتە نامانی لێرەوە دامان ناوەتەوە. کاتە ڤی ئاوت ئەکاتە چی؟ بێتە ڤی بوت ئاڕی سی دابەشی ئاڕی ئای زایدە دوو بێتە پلەس یەک ئاڕی ئی. ئەوە ڤی ئاڵتەکەمانە ڤی ئینەکەشمان وە خۆی دانینەوە. کات ئەمە چییە؟ ئەم بڕە گشتی. باشە، ئەم بڕە بارەسمێکی گری ئەم بڕە گشتی دەیان بڵێن چی؟ ئەم بڕە گشتی دامە ڤی ئاڵتە دابەشی چی ئی ئەکەین؟ ڤی ئی ئەکەین. ئەتوانین چی بکەین؟ ئەم ڤی ئینە هەڵژێڕێنەوە لەبەری لە ژێرەکەتە، ئەکاتە یەک لەسەر ڤی ئای. کە کردی یەک لەسەر ڤی ئای، ئەتوانین بڵێن چی؟ ئەم ڤی ئایە لەگەڵ ئەم ڤی ئایە کورتەبێتەوە. کاتە ئەکاتە بێتە ئاڕی سی دابەشی ئاڕی ئای زایدە دوو پێتە پلەس یەک ئاڕی. کاتە یاساکەمان ئەکاتە ئەمە، توانین لە بەرشکی بەستۆ بزانە پرۆڤەکەی لە شووە هاتووە. نەکوو مامۆسا داوای بکات. کاتە ڤۆڵتسگەین ئەکاتە چی؟ ڤی ئاو دابەشی ڤی ئای. کاتە بێتە ئاڕی سی دابەشی ئاڕی ئای زایدە دوو بێتە پلەس یەک ئاڕی ئی. بزانین نمونەمان هەیە، نمونەیەکی لەسەر هەل بکەین. بامانشێوە کالکولەیتەر زە کۆمن مۆد گەیم فۆر زامپلیفایەر دە پۆینت هەڤدە
مطالب بو همان نمونه سره بو ده پوینت هفته که وی سرکتی ده پوینت هفته حالا چی بکنه نمونه که پیشتره حالا چی بامو بدو زره با ده پوینت هفته بو همان ام سرکته حالا چی بدو زره با کامون موده که بدو زره تنها یاسای ولتزگینه که یگاره یاسای ولتزگینه که یکاده چی مرکه ده بیتا آر سی ده بشی آر ای زیدن دو بیتا پلاز ده آر ای که ده هم برکه منه ده بشی که تو انجام که من بود درسی دکه ده چند او پوینت پنجاو چوار لوی ترا ولتزگینه که ماره که ده چند لوی ترا یکی دشتاها و پوینت چوار ده بینید سریگه لسنگل اگه زور گوره و بلا نکومونه گه گوره نبوده یوادارم سودی لیب بینن هر حالا کم کردی اگه من ببورن